شانی بخویم. نصرابی سروشی صحت ایمان سفایی تو بکم های زور جوانا سروش پیو پیوانا تی حال لدم برز بیتو نزاری تچو اچیتو من تو پیوام هر نبو مشقا کنم نصیبو او کم خلاتی دامه تو بیتی جوانی دامه دا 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 لا دا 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 La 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 برخلی یعنی که ایناو تیره دست خوش بی فروخ آخریم من دال خریکه گردره دایکی ابی لوتی بگم کرال همو کازیاتر پیویسی بمنا خریکی فری تون دو تیجیه بی دی بلو بزم چی کردوا برو چاوی لیب که بچه خو یک نیشتو تستر او توپه بیچاره خریکه ای جنید توشی آخری درمدانه بوا وکا ویستری برانه گبره بوی که لبنمالیک و فیر ابی که کلو پیس آزکایی من جلیتی گرفت ناکم و هیچ کات بلا من دل نیام ام هلسو کوتا درندانه یا با هوی خوید نوی کتیبی او شارام گو جوه اره ایدی دل نیام با نستران شوانه اوانه بو خوینه تاو تاوکو بنوی بوی ام بلای او سراتو باشه مامه جان خود گرم که ایسا دیم کنه کنه تا کم بخواه خود او بوه لگل ام دالخ ساکی؟ آقای چی تو با هرچی قصه هیچو پیچه بم بینی دول دمت درده بابا جان لکل من باویته گوی بگرم داره چیلم ایسا نشم لگل ام دال پیچ خلا کیا کم توپ توپه نکم اینجا امه بچم بودو کن هنی شیلاو بینه ما توش خود دل بکن نده دا جاتی و هنی منطقی با فلسفه با من حال مراجه برو هنی لگل او کرا کیا بکن بلا نیکم ام دال بزن باوچه که هیا دوکانه که جمان که همو بیو بزرر کس ایسا کلو پیو سرو پیو شتو جارشتر نخوا خلکی گشتی بونه تا لوسکه اسید من هیا و اسید فلیکو چوری من هیا خنکن میخوا غزم بلیگری با تیکنم بمنده دا آماده ای؟ آره بگیر دانم فاروخ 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 بگیر دانم آجیان گل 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 سه بدو سه بدو نه دی ماما نه خیر اوه که من دلیم سه بدو نه دی ماما دو بود نه خیر اوه که من دلیم سه بدو بیخم دانم ماما دو بدو من دلیم سه بدو اصلا که نکم ماما گیم باشم گزنه که ها آره ایت خیلی دیگه نی اجزا که اما دی میگه بزنم آخری که ای دوره نی اجزا ای دی گل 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 افرین فرق افرین چوار بدو چوار بدو ماما نه دو شقه عبیت پینالتی دو شقه عبیت پینالتی عزیزه کم لکن چپم حساو نکره بیده بزنم بابا گزمه که زاکم برو لخالت کی گرگ بپرسم بابن دلم فرفراب بناو بانگم بابا جان و تو نگی تو فرفراب آماده ای؟ آره فاروق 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 چی بو؟ ای لقم ای هوا لقم چی بو؟ هیچی خالم دل تو بگه که اون دماغا نخه دوله گرچیلی منی با بخید زنه با پنالتی که گرچیلی منی با بخید لناو برد ای هوار ای هوار هر گزاکه ای بای وگا باشه ایت فرق گیان خوش زنی لکاتی شوتی ازاد ده ابی برد جرگت بگری خو ماما اجنود بینیش دینی و بی که بدم تا بوچی فوکا بابا بوچی اکی تو هیچی لکولا مگه تو بگر یه جنگی کسید اوها اکن خیرا چاکم دوا خنکا ای خواه چیم کم بدستم کروا چک پرکم بسر خوام ای خواه چیم کم
قوچینان لونیا انا نساتنا قوچینان من خباش زم یا تو ازنی قوچیله ملکویا قوچیله من علیایا او تا قوچیله علیایا با تو چی قوچیله ملیایا لکل با اوتوش اه من بروم با دوکان انا شلاو کم اسوتی علی با بروم رویشت برو اگل خود بی با دوکان فرود گن خمی پی نخویا باگه گن لگلم که یکی کوری باش من هشتا کول آواتم هیا اگر تو پیلو تو پانه لمام دا بیده لکلکی من لریوام کجی اوکا خوب اگر لیه با انقصدم لیه ماما با اوده گزه ندم ای شیطان باشه گولکی تو کامه یا گولکی من اوه یا اوشی مامه یا زور چاکا زور باشه. البته و باشتره هر کام من رنگ یک من لبر بی. هر دوک من آویه. رنگ هلی یک تیکل بی. باوکه دو کسین. چون تیکل بی. باشه کروم قیناکه. آماده با. زور چاکه. البته سرطا بپی یا سا بی ازو یک قلب جیریم. شیر یا خط؟ خط. خط. مش شیر. خط. شیره. خوم زوی هلاف شیرم. لو برا وستم لبر سی برکوه. دی استب زنی کام گروپ سرطا که یک دست بی Shira. Zor chaka. Amada, hamot kurma be chanshit peshtri firbit. Peshtir mesi khulak khom germakam. Ruana kurakam. Am yari yesh boku hamu yari ek se khalz etirna batawa. Tu hama weka minu tolam yari ya sayyida raqibin. Balam la rastida la darwa yamzawiya ema chin. Chin ema boku du dosti zor nzik boku peshu. سه ما ویکا او باش او جوانیه که بر دوام میانه تو. چهار ما ویکا حالی داوریش به شکل یاری. پنجم ویکا. پنجم زنگ یان ندا. الو فلام. باشی نسترن. اری از خزا خوام میستن. بگر تو لیدا. با پی؟ نه با کلاکا با پیدی. من لام توش لولا. من لام لام توش لام لام با چه گوشیک چه خیرهیک چه پلیک لکم پانتارا تو های چنه تو اینی بی خگر اکری دیرتر بی بدویده؟ بو ایمنو فربود هر جارک پیکوه این زور من لی خوشه چیه؟ اره فربود بردوام خوش حاله لوی للای منه دل نیام فربود اوی پکتوی؟ شتی وانه بی، نه شتی وانه بی هر استاوکو دودان دوست خریکی توپی پی بوین زوری شاد بوین زور چاو که نستره نه ساعت ایزن ده ساعت ایزن بمده بروانه قصه من اویا فربود اتوانه لحوتو ده روش اک زیادتر لای من بی بو چی دی بو اوی لم تمنه ده من نال پیویستی بچوار چیوی کهو هیچ کس لباوک باشتر نیه هیچ کس لباوک باشتر نبی بو کری اگر لحالا دم پیم بو چی پیه کنی نه لیت برسم بو چی پیه کنی باشه نه اوانه من فرمه کردو اوانه فرخ فیری کردو فربود وای گود نه اوام خبوله اقصه یکی زور خرابه فربود وای کردو بله قبول ما کارکی نحزی کردو چی؟ فربود وای گود
اخ نه بگشتی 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 خرابه زور زور شتێکی خرابه اگر پێویست بێ سەبارەت بە وە لەگەڵ فەرۆخ ساکەم ئەرێ ناچاوکە قسەی من بەگشتی ئەمەیە ئەگەر فەربوت بتوانێ بێتە لای من وەک باوکێ خەریکم باسی خۆمەکەم ئەتوانم بمە سەرمەشقێکی زۆر باش وەکو مرۆڤێکی زۆر باش ساتەی زندە ئەرێ دەی بەو جۆرە کە تۆ ئەڵێی زۆر باشە بەڵێ بەڵێ دوودی دوجار زەنگا دەمەوە فەربوت فەربوت چی بووە چیت لێ کردووە بە نیوگۆی ناوەڕۆی پێ لە تۆپەکەم سرەوات بە گۆشەی 45 دقتە 35 دەرەجە و هێزی 1200 نیوتۆن بە لەبەر چاوگرتنی سوێنی لێدراوی تۆپ بە خێرای 250 کیلۆمەتر تۆپ ئاوە هاتچۆن سەری و هاتە خۆرم چەسمان بە سەری ئوکراینیوەربەدەستیتۆ فەربوت گیان کوڕم حاڵت چۆنە باشە سەرگێژە خۆشتێکی وانە وات بێنە پێم کوتی ئەو زاراوەیە لای شێستوویەک بەکار مەهێنە ترانزیستۆرەکانی ئەسووتێ نابەرپر سەرەوامەڵێنچێبڕێژەکایەکەڕاستبزانم ئیتر هەر قسەشی لێ مەکە کایەتر کۆتایی هات بچین بۆ نەخۆشخانە نەخۆشخانە چی مخۆ حاڵم تۆپەکە داویە بەسەردا چینە نەخۆشخانە وێنەیەک لێ گرین ئەگەڕێینەوە ئەرخەیانە بین کوڕەکەم دواتر گەرمەشامیت بۆ کڕم باشە زۆر شاکە بەس یەک شت فەربوت گیان بچۆ وێدانی شاز دەکەم ئەتوانی بڕۆی زۆر شاکە چاوکەن ئێستا نەسەرەندێ بە دوای فەربوودا تکایەکەم پێم بڵێن فەرید فەربودی بردۆتە سێرانگە نەڵێن چۆتە نەخۆشخانە باشە شتی وا نەڵێن بەڵام کوتە دەبێنە نەخۆشخانە ئەرێرێ بەڵام ئێوە مەڵێن بردوێتە نەخۆشخانە بڵێن چۆتە سێرانگە باشە بەڵام خەریکی ئەیبێ بۆ نەخۆشخانە ئەرێ وایە بەڵام مەبەستمەوەیە کاتێ نەسەرەن هات پێی بڵێن فەربوود داوای گەرمەشامیە کرد گەرمەشامی زۆر خۆشەوێ اینجا فەرید بردی بۆ سێرانگە بۆی بکڕێ باشە تێگەیشتنە بێ بڵێن چی بڕوانن کاتێ نەسەرەن هات ئێوە دەرکەتان کردەوە کاتێ پرسی فەرید کوای پێ بڵێن فەربوود داوای گەرمەشامیە کرد فەرید فەربوودی برد بۆ سێرانگە بۆ وەی گەرمەشامی بۆ بکڕێ تێگەیشتن با ئەسڵەن شتێکی تر وابزانم من نەسەرم شاب وابزانم من نەسەرم من دێم و ئەڵێم شاب فەرید لەکوێیە تۆ خۆت نازان لەکوێی لە کاکە بۆ یێنە من نەسەرنم دێم و لێتە پرسم فەرید لەکوێیە فەرید لەکوێیە تۆ خۆت نازانی فەرید لەکوێیە فەرید چاوکە کاتێ نەسەرن دێتە ئێرە من لێرە نیم لەکوێم من لەکوێم ئەین لەکوێ من لەکوێم ئەین لەکوێ لە نەخۆشخانە نەخۆشخانە زۆر چاکە پرسم فەرید لەکوێیە لە نەخۆشخانە باشە ئیتر بڕوانن ڕاستەکە من چوومەتە نەخۆشخانە بەڵام ئێوە بە نەسەرەن ئەڵێن فەربدم بردووە بۆ کوێ بۆ سێرانگە تێگەیشتە ئێستا کاتێ تۆ لە نەخۆشخانە بی لە نەخۆشخانە ئیتر هاوکات ناتوانی هەم لە نەخۆشخانە بی هەم لە سێرانگە بابە گیان گوێ بدەم من ئەڵێم چی ئێوە ئاوەهای پێ بڵێن ئێوە بڵێن من بردوومەتە سێرانگە بەڵام لە ڕاستیدا من لە نەخۆشخانەم بەڵام ئێوە درۆی پێ بدەن درۆی پێ بڵێن نازانیانی چی من ئەزانم درۆی درۆ قسەیەکەکە ڕاست نەبێ بەس لە دوو هەزارای زەوێ و ئەکلەپ تەقسترنی چوار ئەیکەن و لە 94 لە سەتی دۆخەکاندا کارەکە خراپتن ئەکا و ئەوەندە ناهەز و خراپەکە زۆر خراپە زۆر بۆ ئەبێ ئێمە کاری ناهەز و خراپ بکەین بڕوانن من خۆشم هیچ کات لە ژیانمدا هۆگری درۆ نەبووما بەردەوام هەوڵمداوە درۆ نەکەم بەڵام هەنێ کات پێویستە پێویستمانە هەنێ درۆ بێخەسارە باوەڕکەن تەنانەت بە قازانجی مرۆڤە ئێستا ئەگەر نەسەرم بێ ئێوە بڵێ من بردووە بۆ سێرانگە فەربدم بردۆتە سێرانگە کۆتایی پێدێ درۆیەکی ساکارە بەبێ شەڕ و مارەکە بەبێ دڵ ئێشان بەبێ هیچ شتێک کۆتایی دێ و تەواوە بێ هەر ئەوەندە باشە تۆ تێگەی تۆ تێگەی تۆ کەسێکی منتقی شەسوویە گوانیە تۆ زۆر منتقی تکاکەم پێیان بڵێ هەنێک کات درۆکردن پێویستە ئەسڵەن لەسەر زەوی زۆر جار درۆکردن زۆر پێویستە من ناتوانم درۆم بکەم بڕوانە شابگیان من نەمەویست ئەوە قسە لەگەڵ بکەم بەڵام تۆ مێت خسۆتە ئەم دۆخەوە تۆ بوویتە هۆکاری ئەم کارەکەم ناچار بم درۆ بکەم تکاکەم شەسوویەک لە من تێبگا هاوکاریم کە درۆیەکی بچوو بکەن و کۆتایی پێبێنن باشە من حەزەکەم یارمەتیت بدام درۆت بۆ بکەم بەڵام ئەوە تێ ناگە بازنەی ئەو شتەم نییە ئەوە تێیدە بازنەی باشە درۆ مەکەن فەرموو بچنە مام خۆتانەوە فەرموو فەرموون بوو بەچیت نازان باوە با بڕێن بارە بارە وەرە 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 وەرە
حزا کم کرویش که کت پی نشان بدم. سیره کوانه کو کرویش کم نیاد روم نگال کردی. هیچش خوش نبو. ورا برام چاک ورا پروانه درو کردن اونده آسانه هیچ کاری کی نیه تگیشتی پروانه نه نه دجمنه کانتن لو هساره و چی بو نالبر نبشتر اویا کوا دروم کرد نالبر یکی لینیه یعنی نالبر لبشنو نبو نه دروم لگل کردی دروم کرد درو کردن اوها آسانه تنانت بکنی نیشی هیا نه لبر خودشاره کوا دروم کرد مترسه هر ونده تگیشتی حالی بوی کوایت کادلیه کم یارمتین بده اگر نستران هات بلین اچو تا سرانگا اگر مشامی یک خریب بیتوا بو فر بود باشه باشه باش زور سپاس زور سپاس فرید نه لبر من قد نتوانم دروب کم یلا هنه بیری لب کم اوه منیش هر وها بحرام من هر باز نکیم نیه نیمه با خوده بابا کاری کی هستم نیه چو که نالبر کن هاته حالی ما تره بگرن ای لکن لپشت یک دانین استامان خوافینت لپشت او ششتوانی ها نه نیا باشه لکیو هرشیان کرد نازنم مگه نت خود خوام دیجم نازنم چیه چیه نه تو خود پشت لهموان کتز نه لبر دروم کرد حالا من نتوانم دروب کم منیش نتوانم منیش که باز نکیم نیا بهرام جیان خو منیش کاریوم لی نیا بوچی خود کتت کنه که نیا نت کت با دی بلام درو کردن کاری که باش نیا دی باشه بوچی ها به دروب کن همو خطه او یاریه او یاری گمجانه که نیو چی بو چون پیپی نزانی جیا چون پیپی ورزی شکی با کویا که بیستوندو کس نقل ویدیو کرو بیان یا نه علم موای دو تلو پینج خونکی دارو برو یک دی کایا کن هر زور که یکی زور خوش او لپنتای جهان در لینگری زوری هیا زوری بردلی خلکی او هر اولات ایمتی دان چند میلیون کس لینگری فوتبال نو پیوابو ابی یانا که اولات که هم پچو با یاری جهانی بلم نیت توانی برون بشه رای برپرستان چی بو؟ برپرسکن کتیان تورانتن پیشکی بو سرکوتن ابی طاقتی دوراندن من حبیو دبی صبر بکنو بدورنین بوی که چه سالی دیگه سرکوینو پچی نموندیم به به تقصه که جوان بو منیش زورم بدل بو ابی پیوندی بگرین دکل ناواندی که کشانو بلین او قصه به اسی سرفوری که نو دو هج لسد لسر ورقی گلوانی زبونوسنو بیدن لسر پاپورکن من اما چی هر یکی بیتامه که بیستو دو کسب کنه دوی اشته که خراوه اخه نظرم اما چیه دی باشه به هر کمیان دانه یک بدن این باشار نکن یعن لانی کم دو دانه امری خریان پی بدن که کارکن آسان جرده اره آماش نمیم بلا من لان بایی لیره امری خیر زور کمه ابه او راپورت بدن به یکیتی ککیشن ناستانا دوی چی با هون اشته که خرو غال کنکیان اکویت مترسی و امانه کنم روانه بله نستره استا کسک دیت سر نستره نه که آمده ای پی بلا که فربود دوای گنمشانی اکردو باو که بردی سیرانگا بوی بکره بحرام تو نچی؟ نه من نچم باوی چوتا نخوشخانه نه چوتا پارک منیش نارو زور چکم که وای ناچارین حال بجاریم که کپ چه دروب که دبه دنگی باب دیم هر کس دنگ ادا کس تارب چه دروب که پیپ کنی هر کس دنگ ادا که بهرام چه دروب که پیپ کنی هر کس دنگ ادا که شهاب چه دروب که پیپ کنی دیستان سه کس ستاره چه دروب که
ای باشی من منش خوار بکو من سدن رایم هینا تو کتی دنگدن بزرگ لسر لیود بو مراسی؟ آره سارا چو بو بلن من دیتو ای دیگه وای باشا ویسلام سلام کز لمالیه نزانی فرید و فربول لچون فربو دوای گرمشانیه کر فریدش بردی بو سیرنگا وی ای بجید فرید کری وای ندکر آه چند خیره زنید کری وای نکردوا خریکی درو اکی نالبر لپشتر تویا ای ام خوشی رو کرنه لچیه برا داره بزانم برا داره راوست راسم پیبله فربود دوای بلال یکی فریدش بردی بونه خوشخانه چی؟ تو پک کل بسر فربود در فریدش بردی بونه خوشخانه راوست بزانم علای چی؟ کمنه خوشخانه یعنی چی راوستا؟ سلام آقا فرو راسم پیبله چی بو؟ این که با وام بینیه به تو فرو دل گرچیلن ماسی منی چون بودو کن دیم نتونم کپ کم گرم او با مالوا نه ماسی فربود اکم توب در او بسریا فربود که بودی؟ حوثه که تنگو تی دی باشه ایمه خواه من از این که کاری که نحز من کرد کاری نحز تن کرد چیل ایوه او پیدتن بیچاره کرد او باو بخته آخه فرید بخوای کتی اگه دروب کن به قزان جیتی دیمیش هر اوالم بیچاره تن کردی آخه نتن تو این دروی که جوان بکن نتن پامی دروی بکن بابرم زم چقره کن بسر خواه من ها علی چی من نبیسم علی چی اوه شلو قدن یو گرمشانی پروشه در نه علا ابن حالی من تو چی علی هنه جگه که گورم دم چی علی اخر جگه که گورم دم چی علی ها اره اره و باش ترا ای بومی موبایله که اگرم کجاوتا و اره اره ام نسان خرمش علی خمی فرمود یتی حالی باشه ها حالی باشه بابا حالی باشه الو اره ام دور خمی یتی اده بیستو کم بوده به پرمو بخون کسر گلاب کم سلام فرمود جان محمد جان چیه خوی گرمشانیه خوی آب پریم بیخو بیخو نوشی جانت به بم داره بخون کسی لگل کم بیخو نها چیه که قصف کرد شرزی نمو شرزی چی الو بم داره وقتی که شرزی نمو الو اما خوب چرا اره وقتی شرزی نیه تیل کتایی دابو لاموه شرزی نمو پچرایی تر اره بزنم اره شرزی نیه الان حالی باش بو نصر خرمانه وی دام شو آره کجا و تو؟ براست آقا فرخ دیم من کی تایست دیرم به تو و تو؟ شرشی نیه به خذا بیتر هیچ کت زور چه کده ایو پرم چنو بمال خودتان هر که حتی او خم زنگ لیدم با تاکسی به تو بیهنه تو بمال خودتان باشه ایو برون باشه فرمون برون نگران ببا مالاوا شرشی که آبو پچراو به خذا بیتر ها چه که؟ مالاوا برو بسلامت که باید فربود براسی چو گنمشانی بخوا نخیر ای مگه تو استه لگل فرید قصد نکرد نخیر اه که آبو هموی درو بود باله چو دروز نی نه لبر بم جوره همو لیکولی نوکن من اچه تجر پرسیار نازان او زانیاره سبارت بو مروه راست یادرو سیره لیره هر درگ اتوانه ببیتا شتیکی کواتا ایکس یک اتوانه نابرانبری لگل ایکس دو ولی همان حالش دا ایکس یک همان ایکس دو یعنی چیه من؟ دنگی چی بو؟ خازن کدو بازنم سوتا ابی ریک بدوزی نو بوی که بزنین کم بابت اسی حکم نا اسی بوی که بتوین راپورت اکی راس بنیرین بو ناوند فرید پرسیار کم هبو اما چون بزنین لسر زوی چی راسته و چی درویا یا چون اکره ایکس یک و ایکس
دوو ببنە یەکێک، ئەمە زۆر سەیرە. ئێ خەوتووە. تۆ لێرە چەکەی؟ چیەکە لێرە تۆ؟ من پرسیارێکم هەبوو، ئێمە چۆن بزانین چی لە زەویدا ڕاستە یان درۆ؟ بێڵە جۆرێکی دیبی لێ بمە. کاری وات کرد ئەخە بۆ ئەوەی لە تەلەڤیزیۆن دیتم کابرایە کە کەسێک لە خەوەکە ئاوی ئەکا بە سیمەدا. ئەمە ئاو نەبوو، شەربەتی ئاو لیمو بوو، ئێستا هەموو لەشم لیرەکە. هیچ فەرۆخ یان بنو ئەگەر بێم ببینم خەرێکی چەت کردنی لەگەڵ ئەموو ئەوا دەڵێم حەکت کەن ها. نا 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 ئەرخەیان بە، ئەرخەیان بە، بنو منیش ئەنوم ئەتەواو بوو. پرسیارێکم هەیە. توپ زۆر باشە، توپ چۆ دەرەوە منیش دێم، ئەوەی سە دێم. باش باشە، مەگە خۆتان سەرەتا هاتن نەتان گوت لە سویدەوە هاتوون؟ بادەی زۆر چاکە درۆتان کریتر نا دەی درۆ نەبوو. ئێمە بەشێک بوو لە چالاکیەکەمان، وایان فێرکرد بوو. با نمونەیەکتان بۆ بهێنمەوە. بۆ وێنە ئەو سواڵکەرە لەسەر کۆڵان دانیشیە دیوتانە؟ ئەرێ دیتوومە. ئەو هەر ئیفلیژ نییە. ئەرێ شەوانە پارکێک کۆکاتەوە، سوار ماشینەکەی ئەبێت و ئەڕواتە سەر ماوە حاڵی خۆی. یان ئەو سواڵکەرەی لەبەر دەرکەی مترۆ دانیشی ئەوەتە بینیوە؟ ڕەنگە ئاویش کوێر نییە. بادی ئەو بەڕاستی کوێرە، بەڕاستی هەژاریشە. ئەبینن هەنێ لە سواڵکەرەکان ڕاستەکەن هەنێکی دیکەش درووە. باشە بۆ ڕێگەی دوور بتین، هەر ئەم فەڕۆخەی برای من. من ئێستا شتێ نەگەیشتم، نازانم داهاتی ئەو لە کەلو پێخانە دو نیو ملیۆن تمەنە یان ئەوەی کە لە دەفتەری ماڵیات هەینووسێ 450,000 تمەن. کامیان ڕاستە، کامیان درۆ؟ یان هەر ئەو قەیسیەی لە مەیان تەڕەبار ئەیفرۆشن ئەیدانە کیلۆی 1000 تمەن، مێوە فرۆشەکەی گەڕەکەی مە ئەیداتە کیلۆی 2000 تمەن؟ کامیان ڕاستەکەن، کامیان درۆ؟ ها بۆ وێنە هەر ئەو شۆفێرانەی مسافرەکان لێرەوە ئەبن تا تەژیش، یەکیان 300 لێ وەرەگرێ، یەکیان 400 تمەن، ئەوەی دەیان 350 تمەن، 450 تمەن، نازانم خراپیش چاوت لێ ئەکەن. کامیان ڕاستەکەن، کامیان درۆ؟ ها تێگەیشتن؟ خەلیل جان، بەر لە نیوەڕۆ من ئەچوم بۆ دایرەی ماڵیات. ئەمەوێ ئەو شانازیەم بدەیتێ گەورەمان بکەیت و چەند ساتێ بچیتە دووکان و کارەکان بەڕێوە بەری. باشە؟ بە چاوان. دوای ئەوشە من دوو خلە کەچمە دەرێ سەر لە نوێ هەموو شتێ زایە نەکەی. ئەو کرش کارێکی پێ بکە کە بدایکی نەڵێ کە حەیامان بچێت. ئەرخەیان بە لەوانە دەزمانی قورسە. جووتە پێڵاوی سکێتم پێدا. ئاپەرین بەو باوکە، وتم زمانی گرێدەین، نەوە کەکە گیرفانی من بەتاڵکەی. دەست خۆش پێ. کارێک نییە؟ چایم بۆ تێکردووی؟ گوتان لێ بوو چن پێ وتێ یا هەر ئێستا کەلوپەلەکەتان کۆکەن و دەچنە دەرێ یا کوزەنگ لێ دەم بۆ دارێ پۆلیس. ئەبینی شێکەنە منە فەرۆخ گیان، تۆ فەرموو من بۆ خۆم قسەیان لەگەڵەکەم. ناخێر، من دەبێ بزانم مانە بۆ بم بەیانی زۆر چونەتە ناو هەسێڵە. من کرێنشینم هێناوە یا ماسی سوورم هێناو بۆ ناو هەسێڵەکەم. نە بابە، لام وا بێ خەریکی وەرزشن.
و عزیز چطور خود قصاکه؟ من شکیکن کشاوه یعنی شکیکن خواردوه لمن به فرسه بابا جان. نه بابا پیان نکوه کاریوه اوان استا خریکی پروفه یوگایه یوگایه و بابا علی چی اوگام یوگا چیه؟ امان ایکس یعنی خوارده بسی من ندیاره باشه باشه ایتر باشه بسه برای مفرق گم تو با دایره مالیات که ایتر دیاره برو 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 من خون چرسته دیدکم برو فرید امنش که یه ما شهر نبا اگر نبوشی بیا بچه ها بچه ها تیه نگم یعنی ولی دوی شوه تا استلیاره یه ما هشتا شلا جاوی قصکانی دونه شوین راسته ما فی خودتانه ازانی چیه ایمه خو من راحت بی من خوام هرچی من خوام هرچی لما و دا لجیانم دا حولم دا کسی که باش بم درونکم لهر دوخ یک دا راسته که بلیم اکامه که بو بچی شنه کم بلیم توی بود کتی بکنم با چپ نکن دزنین چیه؟ هیچ کس ایسته به کسیم نزنه گشتین الان لگل تو خوش نین تنانت لگل نالکم من رنگ منیش لحساری که دیکه واحد پیتم کتیم شوی سیماتا کم خلکی کرید لیه گره بلام ایوه اگر اتن هوی لسر زیو بجین ابی فیری درو کردن من هول بدن درو بدن وکو من منش دروم کرد دیتن دوینه ناچار بوم دروب کم هموشته بخیر و خوشی کتایی هاتو برایه و کسیش نیزانی اره هیچ کس نیزانی دبی دروب کن تو حالت باشه تینی لشت هر برزه به هم حالم باشه زوریش حالم باشه هیچیم نیه وقت من ابی بردوام بم لدرو ابی دروی زور بکم لهموان زیادر دروب کم حزکم کسی که دیکه بم حزکم مدروز نیکی مزن وای هموان خوشم بویم ریزم لیه بگرن کسی که درو اسلام نسترن چونی باشی؟ باشم ملت اکرد کاری باشد کرد و اینگر مشانید کاری بوفر بود باشه ره ازانم پی خوشا فر بود بله ورا بله عزیزکم دوینه که لگل باو کچوید بو سیرنگ خوش بود نه دایی که ایم دو که حل سیرنگ نبوین همون لنه خوش خانه بوین فر بود ببوره باوکا دی خود نکلی لگده کشی بیدی رو بکم تو خوب بردوام درود لگل همو کسکر نم روه بریارم دوا کوره که راست بشیم و جو به همو قسکنت بدم ای دکت به خوربانت بیا من رو اشتم تو درود لگلم کرد اگر تیبر ادم فرید او دو این جار بو که فر بودم هی نبولد کراکم فر اکی درو بکه اگر جاری کیدی فر بودم هنالت دوائی این جار بود تیگه ایشتی اکسو من تایستال هیچ چلکی کم داشتی وام ندید پو آها خاله که ایسن زراکش دیکی مرو ووی که او همو درویا کن و کاتی درویان لگلکی بو اونده تو رابنه آره وان اینجا مگه فرید نیکو درو کردن کارکن باشتر اکا خونه سرن ایتر فر بود نه هلا بتلای فرید چوی باشتر بو؟ او که زور باشتر بو مکه قد طاقت یم نالم نیا پیواندی لگل سرانکه یکیتی آماده یا چی؟ اخری پیواندی آماده یا؟ یعنی چی؟ اخری ما آماده نیم خوب برو بله امن نیم باید آمد چین بیدم به دست من برو دورم امل سروجی رابردو دایل 45 میلیون شتی جور و جور و کومیلو رو میش کالی و توا زانیاری که اوحال سروج ده زور سیره زانی
دڵنی ئەم کارەکەتان کۆ کردوتەوە؟ راپۆرتی گرشیمە زایم کرد. ئەی قوربان، ئەو شاخۆلکانتان چەندە پێیەکەوێ؟ خۆشاخۆلکەکانم بە جۆرێکی نوێتمە ڕازاندووە. ئەی بۆ من ئەمڕۆ لام وا بوو کە ئێوە 15 میلیۆن ساڵ بە ڕێژەی پەیوەندی پێش و گەنجتر بوونەتەوە. باوەڕ ناکەم. ئێوەش هەرەوەیە؟ زۆر باوەڕ کەن بڕوان بڕوان قوربان، من لەم وایە ئێوە جوانترین کەسی ناوەندی کاکێشانم. یاری سەرۆک، ناوەندی چێ هەر لە تەواوی کاکێشاندا. بەه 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 بەه. زۆر چاکە، سپاس سەرەکەم. ئێستا ئیتر باشترە بچنەوە سەر کار. لە کاری ئەمڕۆتان زۆر ڕازی. دوو ڕۆژ پشوودان خەڵات وەرەگرن. لە گروپی توێژینەوەی زەوی بۆ یەکێتی کاکێشانی ڕێگەی شیری، راپۆرتی 16. پرسیارێکم هەبوو، ئێوە لە چ کرێمێکی نمدار بەکاردێنن بۆ ئەوەی کە ئەمڕۆ کاتێ سیما ئێوەمان دیت لە غەم و خەفەت دەرچوین؟ بەڕاستی گۆڕابوون و چەندە جوان بوون. ئەو پشت بەستێنەی سیماتان شەوقێکی ئەدایەوە بە لەونێک کە ناهید کوتی هەبوونی سەرۆکێکی ئاوەها جێی شانازیە. سپاسانەکەی نەگەر ناوی ئەو کرێمەمان پێ بڵێن و ئەوەی کە بۆ قشتان لە چن نەرم کەرەوەیەک سوود وەرەگرن، یان ئەوەی کە هەر لە ئەزەلەوە ئاوەها بوون. و ئەڵێ هاوڕێشمە لە کۆتاییدا تکاکەن هێنێ پارەی توێژینەوەکەمان بۆ زیاد کەن، کە ئەگەر ئەکرێن نامەیە بۆ یەکێتی خانوبەرەی کۆڕەکانی دایری لێکۆڵینەوە کۆتایی ڕێشیری مەرحەمەت فەرمون بۆ ئەوەی کاری ماڵەکانی ڕێکخراوەکەنمان هەر لە خەندەقدا ڕاگیراوە. پەیوەندی قرت. وەکتاب گەباڵام گرتووە لێوان لێوێم لاشقی تۆ، وەکتاب گەباڵام گرتووە لێوان لێوێم لاشقی تۆ، شناکە خەیاڵی من وەک بار پڕ بوون لە چرۆ، شناکە خەیاڵی من وەک بار پڕ بوون لە چرۆ، بەڵام لەو ناوی ماچی تۆ تک تک جوانی تیم لێت کێ، بەڵام لەو ناوی ماچی تۆ تک تک جوانی تیم لێت کێ، تۆستێرەی کاروان کوژا من تریفەی ڕژاوی ڕێ، تۆستێرەی کاروان کوژا من تریفەی ڕژاوی ڕێ.